بینەرانی کەناڵی فریدۆم ئەم کاتتان باش سلاوی بەرنمەی بێژاتان لێبێ بەرنمەی بێژە ئەمڕۆ بە سەرکردنەوەی یەکێک لە چالاکانی بواری مافی مرۆڤ کە لەگەڵمان لە ستۆدیۆ ئامادەیە کە چەندین چالاکی جۆراوجۆریان ئەنجام داوە بە تایبەتی لەسەر مەسەلەی جینۆساید، مافی مرۆڤ، ژینگە، شوێنەواری قەدیمی، پرسی ژنان. بۆ لەسەر ئەو کارانەی کە لە هەندەران کراوە با بزانین ئەو کارانە چین و چۆن ئەنجام دراوە و هەروەها ئەو تێبینیانەی کە هەن لەسەریان چییە و دەیانەوێ پەیامیان چی بێ تا چەند هاوکار بن بۆ چارەسەر لە بارودۆخی هەرێمی کوردستان یاخود ئەو کەسانەی کە کار و چالاکی جۆراوجۆر ئەنجام دەدەن لە کوردستاندا وەکو پاڵپشتێک بۆ گفتوگۆ لەسەر ئەو تەوەرانە و لەسەر ئەو کارانەی کە لێرە ئەنجام دراوە میوانێکی ئازیز لەگەڵمان لە ستۆدیۆ ئامادەیە ئەویش بەڕێز قادر نادر کە چالاکی بواری مافی مرۆڤە. بەخێربێی کاک قادر. زۆر سوپاس نەجیبە خان. زۆر خۆشحاڵ بووین بۆ ئامادەبوونت لەگەڵمان لە بەرنامەکەدا. ئێمەش هەروا. سپاس دەکەین. کاک قادر پێشەوەی بچینە سەر کار و چالاکیەکان بە بە پرسیارێک دەستی پێ بکەین ئایا زۆر جار کە بەڕێزیشت بۆ خۆت زۆر جار ڕەخنە لە دەسەڵات دەگری لەوەی کە تاکو ئێستا نەیانتوانیوە کەیسی ئەنفال وەکو جینۆساید بە جدی کاری لەسەر بکەن و بە دیکۆمێنت بکرێ و هەروەها لۆبیەکی لەسەر دروست بکرێ. ئایا بەڕێزت کە بۆ خۆت لە ڕابردوودا وەکو بەشی مێژووت تەواو کردووە تا چەند هەوڵت داوە ئەو کارانەی کە ئەنجام دراوە کردوتانە بتوانن هەمووی دیکۆمێنت بکرێن و لەبەردەستا بێ بۆی بتوانی کاری لەسەر بکەیت؟ زۆر سوپاس بۆ ئێوە کە یەکەم بەرنامە لەگەر فریدۆم بۆ تۆ کە ئەو دۆستیە دەجوڵێنی. بەڕاستی ڕەوەندی کوردی لە هەندەران ڕەوەندێکی گرنگە، بەسەرکردنەوە و ڕەخنە لێگرتن و هەڵسەنگاندنی زوو پێویستە. بەنسبەت پرسیارەکەت من بۆ خۆم لەو شتانە ینی هەست پێ دەکەم نەکەر ئەنفال هەموو کار و چالاکی و لە هەر شوێنێک بم هەوڵمدا هەندێک شت کۆ بکەمەوە بەس هەندێک شت لە قودرەتی ئینساندا نییە بەنمونە مەسەرەن تۆ هەژنۆ دە ماڵپەڕ هەبووە من بەرپرسی ڕاگەیانی چاک بوومەوە خۆ دەزانی بەڵام کە تۆ واز لێ دێنی دەبێ وەکو ئەمانەتێکی ئەخلاقی تەسلیمیان بکەیەوە. ئیتر ئەوانەی دەمینێنەوە ئەوانە بەرپرسیارەتی مێژوویان لەدەست دەین. بەداخەوە بەشی زۆری ئەو تاریخە لە دەرەنجامی ئەوەی کە ئەرشیف نەکرایە ینی بەشی ئەرشیفمان هەبوو ئەرشیفیان نەکردیان ئەوەتە ماڵپەڕەکان مراندراینە لە ئەنجامی هەژنۆ ماڵپەڕ هەبووە لە ئەنجامی ئەوەی کە زۆر جار ماڵپەڕەکانی کە وەکو هەموو ماڵپەڕە کوردیەکان کە ئوبداتێرە دەکرێتەوە نوێ دەکرێتەوە لینکەکان دەمرێتن ئەگەر ئەتوو ئەو دەمی کۆپی نەکەی بەڵام من بۆ خۆم یعنی وەکو خۆم کە دەڵێ من دەرچووی بەش مێژوم یەک مەیلم فڕێ نەداوە هەمووی لە ناو مەیلەکان هەیە لە ئێستا چەند پێت وایە یعنی ئەتەوێ لە ئایندەدا ئەمە لە دیتوی کتێبێکدا کۆکەیتەوە بێگومان ئەی بۆ هەڵم گرتیە لە سەروی 100 هەزار مەیلم لایە ئەو مەیلە بەشەکی ئیمنە بەشەکی ئی چاکە بەشەکی ئی مەسەلەی شوێنەوارە یانی هەر یەکە ئەوی خۆی هەیە بەس بەڕاستی یعنی لێکۆڵینەوە و نووسینی مێژوو بەوە نییە من ئەتوانم ئێستاکە بە سەعات قسە بکەم بەس بەقەد ئەوە نییە فاکت لە دەست من ئەو مەیلانە بەشەکە لەو بەڵگانە دوو لە ناو مەیلانە وێنا هەیە داتۆم هەیە ینی بەروار هەیە تۆ ئەوانە هەموو لە تاریخ دەوری خۆی هەیە کە قادر یەکێک لە کارە سەرەکیەکان کە زۆر کاری لەسەر کرا لێرە مەسەلەی بە ناساندنی جینۆسایدی مەسەلەی ئەنفال بە جینۆساید بناسرێ و کاری زۆر کرا و زۆربەی و چالاکیانش بەڕێزت وەکو کەسی یەکەم لێرە سەرپەرشتی دەکرد چەندە لە کوردۆساید چاک دیارە لەسەر ئاستی تەواوی وڵاتانی. جیهانا کاری لەسەر دەکرا و بە تایبەتی لە کۆمیتەی سویدا کە زۆر کار کرا. ئایا ئەو هەوڵانە چی بوون بۆ دروستکردنی لۆبی لەسەر ئاستی دەرەوە و لەگەڵ لەسەر ئەو پرسانە؟ من نەک لەبەرئەوەی بەخۆم لە چاک بووم و بەڕێزیشت لە چاک بووی کە هەتا حەدێک ئاگاداری بەشێک لەو تەریخەی بە ویژدان بڵێن لە دوای هاتنە دەرەوەی 2000 ئەمە بە ناوی سەرەتا لە پاڵتاک ژوورێکمان هەبوو بە ناوی پێشکەوتوخوازان کۆمەڵێک خەڵک بوون ئیشمان لەسەر پرۆسەی ئەوە داکۆکی لە مافی مرۆڤ و ئەوە بوو دەمی مەسەلەن نە فەیسبووکە بوو نە ماڵپەڕ ئەو شێوە بوو دەست پێ کرد دوای ئەوە کەمپینێکمان دروست کرد بە ناوی کەمپینی ئەنفال و هەڵەبجە هەر لە 2001 ئەو کەمپینە یەکەم ئیشی ئەوە بوو دۆسیەی جینۆسایدی و ئەنفالی ئەنفالی باس کرد دێر دێر هەیە باس لە جینۆساید دەکا چکو مەسلەی یادی ئەنفال و مەسلەی هەوڵدان بۆ بەناسن دوو پەرەگرافی جودایە ئیتر یەکەم چالاکی گەورە کە کرا مەسلەی خۆپیشاندانێک بوو لە دانیمارک و کەوتنە دوو کەیسی خەزرەجی کە ئەو کەمپینە زۆر دەوری باڵای هەبوو لە چەند وڵاتێک وەک کەنەدا مەسلەی 18 کچە ئەنفال ئەوە 2005 بوو ئەو 2000 من باسەکەم 2000 لە 2002 لەو ماوەی کۆتایی 2000 لە ناوەڕاستی 2002 ئەو ماوەیە ئیش لەسەر کەیسی خەزرەجی کرا ئاکتوێل بوو کەمپینی هەڵەبجە دینەمۆی لە تەک کەم ئەو گروپی بەگەڕخستنی ئەوان کە شکایەتیان لە دانیمارک لێ کرد ئێمە هەموو خۆپیشاندانەکان سەرپەرشتیمان دەکرد، هەڵمەتی ڕاگەیاندن ئێمە بووین، شەڕی پارتی و یەکێتی کە ئەو دەمی دەورێکی زۆر وەک پیشە بەردەوامیان خراپ دەدیت، دۆسیەکەمان گەورە کرد لە تەک ئەو گروپەیە و خەڵکی تر و کۆمەڵی هیوا هەبوو ئەو کات کۆمەڵی هیواش ڕۆڵێکی ئاکتیڤی هەبوو بە ویژدان ینی وەکو ئەمانەتێکی مێژووی دەی باسکە لە هەموو ئەوروپا جوڵەوە بەس دینەمۆکەی لەکن ئێمە بوو لە ڕووی ڕاگەیاندنەوە. دوای ئەوە پەڕیەوە بۆ مەسەلەی دووەم هەڵمەت کەیسی فرانس ڤان ئەندرات کە ئەو برادەرانی هۆڵندا ئیشیان لەسەر کرد بەڕاستی کەیسێک بوو ئەوەش هەنگاوێشکە بوو هەنگاوێشکە ئەنی مەسەلەن ئەو مەسەلەی 18 کچەکە هەدیسان یعنی لە ئەوروپاوە هەموو کۆمیتەکانی چاک ئەوی بێتە لە نەرویج سوید دانیمارک هۆڵندا بەڕیتانیا لە هەموو چینە بەردەم سەفارەتەکانی مسڕ کەیسەکە بۆ خۆزانی ئەوە گەورە بوو یەکەم جاریش بوو کەیسی ئەنفال شەقاوەشکە باوێ ئیتر تا گەیشتە ئاستی ئەوەی ئێمە 2006 دەستمان پێکرد بە مەسلەی بە پڕۆژە بۆ جینۆساید ناساندن تا بەر لە ئێمە یعنی من ئەوەندەی لێکۆڵینەوە و بە دواچونم کردیا لە مانگی سێ یعنی لە سێزدەی سێ یەکەم جار بە پڕۆژە درایتە حزبی سویدی وەرن بە جینۆساید بناسێنین پێشتر ئێمە هەوڵماندا ئەنفال چییە ئەنفالمان بە خەڵک دەناسان هەڵەبجەمان دەناسان بەس بیکەی بە پڕۆژەیەک بڵێ وەرە بە جینۆساید بناسێن لە سێزدەی سێ دەست پێکرا کە قادر ئێستا هاوکارانم هەندێک لە بەڵگەکانیان پیشاندا ئەو نووسراوانە کە زیاتر نووسراوی سوسیال دیموکراتوانەیە گەر بکرێت تۆزێک لەسەروانە قسە بکەی ئەم بەڵگانە چی بوون؟ ئەوانە مزاهرەی خۆپیشاندانی عەبدەی شوباتە ئەوانە ئەوە سکاڵا لەسەر یەکێک لە مجرمینی ئەنفال بوو ئەگەر یەک دقە مجرمینی ببورە کابرایەک بوو تا شیمیایی دروست کردیە لێرێ ئەم سکاڵامان لەسەر تۆمار کرد ئەو سکاڵاکەیە لەسەری بەداخەوە نازانم یعنی ڕەفزمان وەگرت بەڵگەی پێویست نەبوو پەیوەندی بە وەزارەت شەهیدان و ئەوانەمان کرد ئەوە نەبوو ئەوە یەکەم نامەمانە لە ساڵی 2002 بوو دامان بە سەرۆک وەزیرانی سوید لەسەر ئەنفال ئەوە نامەی سوسیال دیموکرات هەر لەسەر مەسەلەی ئەنفالە مەسەلەن ئەوە بەشێکە لەو لەو شتانە کە داوامان لێ دەکردن بە جینۆساید بناسێندرێ بەششکەی ئەوەیە ئیمزا ئەوە ئیمزای پەرلەمانتار و ئەوەکان یەکەم ئیمزاش ئیمۆنا سالینە کە ئیمزای کرد سەرۆکی سۆسیال دیموکرات کە گەورەترین حزبە و دوای ئەوە کۆمەڵێک کەسایەتی تر بوو لە سیمینارێک من چوومە لایان ئیتر ئێمە لە دەرگا ینی سس ئەومان دەکرد یەقەمان دەگرتن بە تەلەفۆن بە چەند سەعات. ئەم هەوڵانە تا چەند دەرەنجامی هەبوو؟ دەرەنجامەکەی ئەو بوو تاکە وڵات لە هەموو دنیا کە ئەنفالی بە جینۆساید ناساندیە وەکو پەڕلەمان سویدە یەک وڵاتی تکە بە تەواوەتی وەکو سوید بەڵام ئەو جۆرە سوتەفاهمێک هەڵە تێگەیشتنێک ڕوویدا لەوەی کە هەواڵەکە بە هەڵە بڵاو بوویەوە و تاکو ئێستاش نیوەی ئەڵێ بە سوید بە جینۆسایدی ناساند و نیوەشی ئەڵێ نا بە جینۆساید نەناسرا ئەوە ئەگەر بکرێەوە شار ئەزانین تێدا جیباخان بەداخەوە دوو حاڵات یەک ئینتقام دوای ئەوەی ئێمە گوتمان ئەوە دەسەڵاتی کوردی هیچ دەوری تێدا نەبوو بۆ مێژووش ئەڵێم. و بە تەحەداشەوە ئەڵێن دەسەڵاتی کوردی نەک ڕۆڵی نەبووە بەڵکو بایکۆتی کۆنفرانسی مەیان کردووە، دژایەتیان کردین، کۆمەکیان نەدەکردین و هیچ بەڵگەیەکیشیان نەدایتە ئێمە. بەڵام زۆر جار وەزیری شەهیدان ئەڵێ ئێمە ڕۆڵی گرنگمان هەبووە لە دەرەوە و کارکردن ئەگەر لەسەر ڕاست دەکەن مەسەلەی با یەک بەڵگە جینۆساید. دیار بخەن. ئەمن ئەوەی سوید بۆ خۆت بەشەکی یان لەگەڵدا بووی ئەو چەند ساڵەی سێ چار ساڵ لەگەڵدا بووی با بوێرن با بتوانن یەک لینک بڵاوکەنەوە یەک هەوڵ بڵاوکەنەوە فعلا ئەوانە لێرە ساڵانە یادی ئەنفالیان کردەوە بەس وەکو ئێمەش یادی ئەنفالمان کردەوە هەر لە 2000ەوە بەڵام ئێمە ئەوەمان کردە پرۆژەیەک 6 ساڵ و هەشت مانگ ئیشمان لەگە کرد دەیان دیدارمان کرد سێ چار سیمینارمان لە پەرلەمانی سوید کردووە لە دیدارەکان تەرکیزمان لەسەوە کردی کەمپینی ئیمزامان کۆ کردەوە فشارمان کردی مزاهرەمان کردی بۆ ئەوی ئەنفال بە جینۆساید بناسێنرێت من بێمە سەر ئەو خاڵ ئەوە یەک لەو سیمینارانێت کێ کە باس کەم لێرە ئەمە سێ کەس یەک دویان نەمرن یعنی یەک کاک حەمە دۆستان کەم ئەندامی چاک بوو یەکێک لەو کادیر و چالاکانەی بوو لە 2006 بەگەڵمان کرد کە بۆ ئێمە زەخیرەیەکی زۆر گەورە بۆ دەم کەسایەتێکی و وەکو حەمە دۆستان یەکەم جار لەگەڵمان هات بۆ ناو پەرلەمان ئەوەی دووەم ئەو ژورنالیستە یوناسن هیارتنە یەکێک لەو تاکە ڕۆژنامەنووسی سویدی بوو ڕۆژی پێنجەم گەیشتە سەر هەڵەبجە و ڕوێنەکانی گواستەوە و ئەو خانمەی تریش ئەو سیمینارێک بوو لە یادی 21 ساڵەی ئەنفال خانمەکەی تریش نەمر هێلینا سڤێنسۆنە یعنی ئەو ژنە بەداخ ئەو ژنە شایستەی پەیکەرە حەفتا مناڵی کوردی بێدایک و باوکی ئەنفال هەژدە ساڵ بەخێو کرد و بەخۆشی ژنێکی جوولەکە بوو ئەندامی فەخری چاک بوون هەردووەکەی کەش ئەندامی فەخری چاک بوون کاک حەمە دۆستانیش ئەندام بوون بەس هێلێنا بەخۆی هەموو بنەماڵەکەی لە ناوچوو لە کارەساتی هۆلۆکۆست ئەو کەزانیمان من کەزانیم کە حەفتا منداڵی کوردی بەخێو کردیە ئەوە بوو لە کۆبنۆش چاک بەڕێز لەگەڵدا بووی تەرحمان کرد هێنامان مەدالیامان پێدا وەکو ڕێزگرتن لەو خەباتێک کە کردی و زائیدەن باس لەو مناڵە کوردانەی کرد چۆن بە ئازارەوە گەورەی کردیەوە هەر لەوێن دەر ئەگەر بێتەوە بیرت ئەوەش نوێنەری پارتی چەپی سوید ئەمە نوێنەری مەسئولی پارتی چەپی سوید بوو کە ئەویش یەک لەو کەسانەیە مەدالیامان پێدا بوو دیرسی بیلۆس بوو لارش ئۆلێ بوو دە کەسایەتی دیار بوون لەوێندەر وەکو ڕێزگرتن لەوەی کە 21 ساڵ بوو خزمەتی دۆزی کوردیان کرد و حکومەت ئاگای لێ نەبوو و هێلێنا لەوێندەر قسەیەکی کرد نازانم ئەگەر بێتەوە بیرت وتی وتی داوام لە تەها بەرواری کردووە کە کۆمەک لە بۆ ئەو منداڵانەی ئەنفال کردو هەر جوابی نەداوەتەوە من لە کاتێک ئەوە ژنەکی سویدی جوولەکە بوو کە لە تەک ئیش بۆ هۆلۆکۆست ئیشی بۆ ئەو مناڵانەی ئەنفال دەکرد کە دایک و باوکیان نییە و تا پێشی ڕاگەیاندن ئەوەی کرد یعنی بەخێوی کرد بەداخەوە ساڵی دوو ساڵ لەمەوبەر کۆچی دوایی کرد بەڵێ بێمە سەر ئەو خاڵێک کە دەلێن نەناسێنراوە نەجیبە خان لە دوای 48ەوە هەموو ئەو پرۆسانەی بە کە هەموو ئەو گەلانی ڕووبەڕی جینۆساید بوون کە دوو گەل زیاتر بوو ئەرمەن و جوولەکە بووە ئەوە اعتراف پێکرا کە جینۆسایدە لەبەر ئەوی هەموو بەڵکانی تێ بەس لە دوای 48ەوە بڕیار لە نەتەوەی گرتووەکان زۆربەی وڵاتەکان واژویان کردیا کە چیتر پەرلەمانەکان بڕیار نەدەن لەسەر ناساندن، ئەوە ئیشی ڕێکخراوە جینۆسایدەکانە، ئەوە ئیشی دادگایەکی تایبەت بە جینۆسایدە. هەر لەبەر هەندێک کەیسی ڕواندا. بەڵام لە پەرلەمانا قسەی لەسەر کرا و دەنگیشی لەسەر درا نا لێرە لە دەنگ سوید. من بەڵێ. ئێستا بە سەریعی ئەگەر ئەو خاڵە ڕوون بکەمەوە ئەمە خاڵێک سوید 52 ئیمزای ئەو واژۆی کردیە بەڵام سوید چۆن ئیعترافی بەوەی کرد سوید چۆن ئیعترافی هەموو تاوانەوە دەستکەوتێکی زۆر گەورەی هەر هەشت پارتی سیاسی سویدی دەکا بە کۆی دەنگی گشتی ئیمزایان لەسەر ئەو پەرەگرافە کردووە پەرەگرافەکە لە ناو پەرلەمانی سویدە دەڵێ ئێمە بە پێی راپۆرتی ڕێکخراوی نێودەوڵەتەکان بە پێی راپۆرتی ڕێکخراوی جینۆساید بۆ پێی بڕیاری دادگا کە پێی وایە ئەنفال جینۆسایدە کەواتە ئێمەش پێمان وایە ئەنفال جینۆسایدە بەڵام پەرلەمانی سوید ناتوانێت ئەوەی بۆ ئەرمەن کردی لە بن 48 بێ لە بۆ هیچ کەیسەشکە بکات. بەڵام یەک شتی تریشی ئەوەی لەبەرەوەی کە حکوومەتی عراقی خۆی دانی پێداناوە کە ئەمە جینۆسایدە وتیان لە ژێر ڕۆشنایی ئەوە ئێمەش ئاخر ناڵێم ڕاپۆرتی ڕێکخراوی Middle East Watch ڕێکخراوی جینۆسایدی جیهانی و دادگای عێراق وتیان لەژێر ڕۆشنایی ئەو سێ خاڵە کە پێیان جینۆسایدە ئێمەش وەکو لیژنەی دەرەوەی پەرلەمانی سوید پێمان وایە جینۆسایدە بەڵام چیتر ئەو مافە بە پەرلەمان نادرێ بڕیار دەچک و تاوانی گەلکوژی هەیە تاوانی جەنگ هەیە و تاوانی جینۆساید هەر یەکە سیمای تایبەتی خۆی هەیە. پەرلەمانتار نازانێ ئەوە ئەبێ دادگایەکی تایبەت وەکو ئەوی بۆ بۆسنا داندرا بۆ ڕواندا دەرێ لێکۆڵینەوە دەکرێ هەرسێکی تاوانی گەورەیە بەڵام ئەوە ئیشی پەرلەمان نمایە بۆیە ناسێنراوە لە سوید بگورە دوایین جملە لە سوید لەوە زیاتر تێناپەڕێتن بەڵێ کە قادر من ویستم شتێکی تر بیری خەمەوەی شەو بوو لە هەر لەو سیمینارە و کۆنفرانس و سوکە کۆنفرانسێک کرا کۆمەڵی خەڵک خەڵات کراوە بەشێک لەو نووسەرە سویدیانە و و نووسەرێکیش لە لەندەنەوە هاتبوو کە کتێبی لەسەر مەسەلەی ئەنفال و وەکو جینۆساید لەسەری نووسی بوو. ئایا ئەمانە تا چەند وەکو دیکۆمێنت کۆکراونەتەوە یاخود لە شوێنێکا بپارێزرێن و ئیشی لەسەر بکەن؟ پێت وانییە ئەمە دەتوانێت خزمەتێکی گەورەی پرۆسەی ئەنفال بکا؟ ئەو سیمینارە هەر سەعاتەک و 20 دەقەی لای من هەیە. بەڵێ. ئەوە سوپاسی نەورۆز تێڤێش دەکەم برا هاوڕێیانی نەورۆز تێڤێ وەک خۆی دان. فریدۆم ئا، هاوڕێیانی نەورۆز تێڤی کۆن دان بە من و ئەوانی تریش نەکرد ئەوە ئێمە لە 2007 یش سیمینارمان کردو لە پەرلەمان یەکەم جار کردمان لە مانگی پێنج و لە 2010 کردیتمان ئێمە بە لینک بە هەواڵ بە دکۆمێنت ئەوانەم هەموو ئەرشیف کردیەوە چەند جاریش بڵاومان کردیتەوە و ئەو خاڵی بەهێزی ئێمە بوو کە حکوومەت ویستی بێ ئی خۆمانە ئەمە کردیتمان وتمان ئەو ئێمە کار و چالاکیەکان ماگە کار و چالاکیتان کردی فەرموو بۆ ئێمە بڵاوکەنەوە. بەڵێ باشە کا قادر دیارە بابەتی تریش زۆرە کە قسەی لەسەر بکەین مەسلەی لە بواری مافی مرۆڤ و ژینگە و شوێنەواری قەدیمی و هەروە مەسلەی حاجی لەقلق و ئەمانش کە کاری لەسەر کراوە بە تایبەتی مەسلەی شوێنەوارە قەدیمیەکان بەڕێزت خۆت وەکو کەسێکی کە هەروەکوتم بەشی مێژوو تەواو کردو چۆن سەیری دەکەی لە ئێستادا بە تایبەتی دیارە لە ڕابردوو کاریشی لەسەر کراوە زۆربەی شوێنەوارە قەدیمیەکان لە ئێستادا تێکدراون و شوێنەکانیان چوزانم بینای تازەی لەسەر کراوە یاخود دابەش کراوە بەڕێزتان ئەو کارانەی کە کردوتانە چی بووە و یاخود تێبینی و ڕەخنەکانتان لەسەر چ بارێکا هەبووە؟ من یانی وەکو قادر ئەو خۆزانی لە 2000ەوە لەوە 2011 سەتانوهەتی قورسایی کارکردنە سەر ئەنفال بووە بەڵێ مرۆڤ ناتوانێت لە 20 گروپ ئیش بکاتن بەڵام کاتێک لە ساڵی 2009 زانیمان هەولێر چوار پێنج گەڕەکی هەیە کە گەڕەکی کەلتوری نوانەی تەمەنیان لە 200 ساڵ زیاترە پێی دەگوترێ گەڕەکی کەلتوری خەباڵێکم خوێندەوە کە بڕیار وایە تەخت بکرێ بکرێتە ئەهرامی بەرز وەک کام لەو گەڕەکانە؟ تەعزیلە، خانەقا بوو، عەرەبان بوو، سەعدوناوە بوو، ئەو ئەو چەند گەڕەکە بوو هەمووی تەخت بکرێ و بە بەڵگە هەیە و لە ڕۆژنامەی میدیا پارێزگاری هەورێری زۆر بە شانازیەوە باسی کرێ و گەڕەکانە تەخت دەکەین دەکەینە ئەوەی خۆش لە بۆ بازاڕی هەولێر کە لە مۆڵ و پارک و مۆڵ و پارک و شتواتانەوە ئەوە بۆ من ئیشی من نەبوو یانی بەڕاستی ئیشی منە بەس ئەمن لە تاریخ دەرچیمە کەتیمە ناو ئەنفال و بۆ خۆت دەزانی کەتیمە جینۆساید و مەسەلەی مافی ئەنفال و مرۆڤ. جینۆسایدیش بەشێکە لە تاریخ. ئاخر ئەزانم بەس یانی مەسەلەن ئیشی مە لێکۆڵینەوە لەسەر بواری مێژووییە بەڵام تێ ئاڵاینە بۆ خۆت زانی ئینسانیش ناتواندرێت لە هەموو بوارێک شارەزا و قورسایی بخات سەر ئیتر هەستم پێکرا و خیانەتێکی زۆر گەورەیە دیار لە سلێمانیش پێشووتر کرا مامۆستا عەبدولڕەقیب یوسفان یانی ئەوە نەک لە هەولێر لە هەموو کوردستان هەموو گەڕەکەکان هەموو شوێنە کەلتوریەکان جاری وا ماڵی شاعیرێکە قشڵەیەکی کۆنی پۆلیسە ئەوانە هەموو دەبی بپارێزرێ ماڵی مەسئولینە تا ماڵی سەدام حوسێن و سبەی ماڵی بارزانی کە ئەگەر بڕوخێ ئەویش هەر دەکرێت بە دەبی بپارێزرێ وەکو بەشێک لە ئەرشیف و ئەوەی وەیە ئەڵێ چار گەڕەک تەخت دەکەن بۆیە لەگەڵ چەند برادێک سێ چار برادەر بووین دەستمان بە کەمپینێک کرد کە نابی ئەو گەڕەکانە تەخت بکرێت پارێزگاری هەولێر لە ڕقی ئێمە هەستە 36 ماڵیش تەخت کرد چەند کەسێکیشی گۆڕی بۆیە ئێمە لە کۆتاییدا سەرەتا لە کەمپین ڕاگەیاندن دەستمان پێکرد لێرەش هەوڵ و لە سوید و ئەوڕوپاش دەستمان بە کار و چالاکی کرد یانی نەگەر هەر نەک لە سوید بوو دوای هەستمان پێکرد یانی بەڕاستی دەسەڵاتی کوردی قەت لە زمانی کوردی ناگە بۆیە پەیوەندیمان بە یونسکۆ لە ئوردن کرد و بە زمانی ئوردنیش عەرەبیش باش ئەونە بۆیە پەیوەندیمان بە یونسکۆی فەڕەنسا کرد ئەوان هاتنە سەخەت و بڕیاریان دا وتیان حکومەت بۆی نییە دەست لە یەک گەر لەو گەڕەکانە بدا توانیمان هەر چا گەڕەک ئینقاز بکەین یانی ڕزگار بکەین لە فەوتان. بەڵێ کاک قادر بەشێک لەو گەڕەکانە بۆ نمونە تۆ باست کرد مەسەلەن ماڵی کەسایەتیەکان شاعیرەکان یاخۆ ئەوانە بپارێزرێ گۆڕیان تا چەند گرنگە بنەماڵەکان خۆشیان هەوڵ نەدەن کە ئەو شوێنانە بفرۆشن و بتوانن پارێزگاری لێ بکەن یاکوم وەکو موڵکێکی گشتی بیهێڵنەوە. وەڵا ئەوە ئەو سەقافەتی گشتییە یانی بەداخەوە بنەماڵەکانە بنەماڵەش واتە کاریگەری خۆی هەیە بێگومان وایە بەس بەداخەوە کەس نایەتە سەخەت یانی من گۆڕی مەسەن دڵدارە دەگۆزرێتەوە بەنمونە ئەو قشڵانەیە کە کە تەری ڕۆحی هەولێر ئەو شعر و پەخشان و حەیران نییە ڕۆحی هەولێر ئەوانەیە تۆ تو هەمومان ئەیانی چەند جاری تر باسمان کردووە تۆ شارستانێتی هەر وڵاتێک بەو شتانەیە مایە دەمینێتەوە هەولێر واتە دەڵاڵخانە هەولێر واتە گەڕەک کەلتوریەکان هەولێر واتە قەڵا هەولێر واتە گردەکان ئەوانەیە تەخت دەکرێ بڕوا بکەنە بەداخەوە نەزیبەخان ڕۆشنبیری هەولێر و شوێنەوار ناسان و شوێنەوار ناسەیە مێژوونووسان هەیە دە کەس بە جواب نهات لەسەر ئەو کەیسە. یانی کێشەکە ئەوەیە ئاسی و شێر بەمە یەکێکیان کە ڕاوێژکاری سەرۆکی حکوومەتیش بووە بزان بە جواب هاتبوو لێیان دابوو کە لە بەرنامەکە بەڵێ ڕێزدار عەبدولڕەقیب یوسف بەقەت هەر هەمووان بە تەمەنی نزیک 70 ساڵی بوو لێیاندا و شیرین شیرین ناوێکیش هەبوو ئەویشیان دەرکرد لەبەر ئەوەی ڕێگر بوو لە پرۆژە مافیاکانیان هەردووکیان ئەوە کرد و نەک لە هەولێر مەسە مامۆستا ئەمن بۆ خۆم لە هەولێر ئیشم کرد لەبەر ئەوەی ڕەنگی هەولێر لێ ژیابم هەستم پێ کرد توانیمە ئەو بەڵام لە سلێمانیش دەکرێت و لە دهۆکێش دەکرێت هیچ پرەنسیب نمایە هیچ شوێن ئێستاش کە ئەمە هەوڵماندا تێک نەچێ بەڵام بە شێوەی تروا تێکی دەدەن. بەڵێ. دوای ئەو هەوڵ و کەمپینانە هیچ کاریگەری هەبوو لەسەر وەستانی ئەو پڕۆژەیە؟ ئەی ناڵێم کە یونسکۆ تەدەخولی کرد ئەوان لە بۆیان نییە ئێستا ئەوە لە ئێستا ئەمانە ماوەتەوە ئەو شوێنان. وەکو گەڕەک لە بۆیان نییە دەستکاری کردن لەبەرئەوەی ئەو گەڕەکانە موڵکی هەموو دنیایەیە ئێستا قەڵای هەولێر هەر موڵکی کورد نییە موڵکی هەموو دنیا و بەشەریەتە ئێمە ئەو گەڕەکانەی کە تەمەنیان دەگاتە نزیک 200 ساڵ دەبنە موڵکی جیهانی یعنی یونسکۆ سنوور دادەنێ هیچ وڵاتێک ناتوانێت ئەوانە تێک بداتن ئەگەر ئەوە کەش وەبزانم لە سوید 100 ساڵە سەد ساڵە دووسەتیش نییە. گەڕەکی کەلتوری خۆی مەرز نییە دەکرێن هەندێک شت هەیە وەکو گوتم گۆڕی کەسێکی شاعیر ماڵی شاعیرێک ڕەنگی دە ساڵە مردیە بەس دەوی بتا شوێنێکی کەلتوری لە بۆ نەوەکانی داهاتوو بهێڵدرێ کورد ئەو شاعیرەی هەبووە ئەو وەخت خۆی قشڵا قشڵا کە دەڵێن پۆلیسخانە ئەوە بووە ماسەلەن بازاڕی هەولێر ئەوە بووە بەڵام بەداخەوە بیرەوەری کوژن ئەوانە یعنی ببورە نەجیبەخان ئەوە بڵێم یەعنی ئەزانی چیە کە دەڵێی کەلتور ئێستا مەسەلەن ئەمن دەچمەوە هەولێر کە دەبینم دەڵاڵخانە نەمایە کە دەبینم هەموو ئەو شتانەی کە سی ساڵ لێ هەولێر ژیاوم نماوە بیرەوەریەکانیشیان کوشتیە یعنی بیرەوەری خەڵکیش دەکوژن شتێک دروست دەکرێت ئەتوو لەو شوێنەی بیرەوەری تێیە بەڵام خەڵک دەتوانێت ڕێگری بکە ئەگەر بیەوێ ئەگەر خەڵک دەتوانێت سیستەمیش بگۆڕیت زۆر باشە کاک قادر یەکێک لە شتەکانی تر هەر لە بواری ژینگە مەسەلەی حاجی لەقلەق یەکێک بوو لە پرسەکانی کە کارتان لەسەر کرد هەم لە دەرەوە هەم لە ناوخۆ ئەمە گەیشت بەچی؟ وەڵی من لە زۆر بواران ئیشمان کردی لە کەمپین لە دژی مەسەلەن یادکردنەوەی خومەینی ئەم پەیکەری حاجی لەقلەقا زیاتر بەس مەسەلەن لە ژینگەش یعنی ئەتوو پەرتە بووی حاجی لەقلەقی هەولێر من بەس بە مقدمەیەکی سەری ئەبرێم تەمەنی 80 ساڵ بە بنەچەوە لە ئەفریقیا هەموو ساڵانە هاتبوونە وێندەر کەس ڕەمزێکی هەولێرە ئەتوو بڵێی هەولێر هەموو خەڵک کە دەهاتە هەولێرێک لەوە شوێنانە کە دەیدیت حاجی لەقلەق بوو سەیری دەکرد لە منداڵیەوە هەموو بۆیە چەندین چیرۆک نووسین شعری لەسەر هەیە لە ئاستی با پەشێو شعرێکی دوور و درێژی دە دەقەیی لەسەری هەیە ئیتر ئێمە هەوڵماندا پەیکەرێکی لۆ بکەین زۆربەی شتەکانمان کرد یعنی کۆمەڵێک هونەرمەند هاتنە پێش پەیکەریان دانا یەکێک ئامادە بوو پارەکەی دابنێ یعنی کۆمەڵێک گروپی هاوڕێ خڕبوونەوە لە کوردستان کە سەرپەرشتی بکەن بەداخەوە پارێزگاری هەولێر هەستا لە ڕقی ئێمە لەبەر ئەوی کێشەیەکی شخصی لەگەر یەکێک لەو دەوڵەمەندانەی خاوەن سەرمایەدارانەی هەولێرە بوو ئیمزاشیان کرد یعنی جێگری پارێزگار شوێن ئەمە تر سانتیمەترمان لەو هەولێرە گەورە و گرانە دەویست بۆی پەیکەرێک لەوێن دەردروست کرد پارێزگاری هەولێر دەرەنجامی ململانێی شەخسی خۆی لەگەر ئەو دەوڵەمەندە ڕێگری کرد وتی نابی دابندرێ لەوێندەر وتی بڕۆن لە شوێنیش کە دابگرن ئێ تو پەیکەر دادرێن لەو شوێنەی کە دیرۆر کرایە هەستە دوو فەرخ عازی لەقلەقی هێنا گوتی ئەمن ئەوەی لێرە بەخێو دەکەم پێویست ناکە لە ڕقی ئێمە بەڵام ئێمە بەردەوامن ئەو ساڵش بۆچی لە ڕقیەوە چۆن ئەزانین کە لە ڕقیەوە بوو ئێ لەبەر ئەو ڕێگری کرد لەبەر ئێمە خەڵکانیش ڕەخنەی لێ دەگرین لە کاتێکدا لە کاتێکدا ئەو ئەگە پارێزگار بێ ئەو تازە بووە لە کەیەکی ڕەش بنی چوانی ئەو پارێزگا نەوزاد هادی کە ڕێگری کردی لە دروستکردنی پەیکەرێک کە ڕەمزێکی ئەو شارەیە یعنی بۆنەوەکانی داهاتوش تازە ئەو شتە ئەو پەیکەرە هەر دروست دەبی بەس ئەو ڕێگری کرد لەبەر ئەوەی ئێمە خەڵکانێک بوون ڕەخنەمان لێ گرتیا بەڵام هەر دروست دەکرێت تازە ئەوە بۆ بەشێک لە لە خەباتی خەڵکی هەولێر و ژینگە دۆستی ئێمە هەوڵماندا یعنی وەکو وەفا وەکو ئەوی کە ئاژەڵیش قوربانی شەڕی ناوەخۆیە، ئاژەڵیش مافی ژیانی هەیە، ئەو کەونەی هەیە هەر ئی ئینسان نییە، ئەو کەونە ئی ئاژەڵیشە، بە تایبەتی ئەو ئاژەڵانەی کە خزمەتێکی مرۆڤایەتیان کردیە. بەڵێ. و هەروەها لە بواری مافی مرۆڤ و پرسی ژنان و ئەوانە زۆر جار کار و چالاکی جۆراوجۆرتان کردووە. وەڵڵاهی ئەگەر بە هەڵە تێم نەگەی ڕۆژی وا بوو لە یەک ڕۆژی تەلەفۆن لۆ ئەمنستی کردیە، تەلەفۆنمان لۆ یونسکۆ کردیە، تەلەفۆنیشمان لۆ پەڕلەمانی سوید کردیە، ئێوارەکەش دابەزینە سەر ڕەخنە لە پارتی و یەکێتی یعنی کێشەکەی مە وایە بەداخەوە خەڵک کەم لە بواری بن بۆ خۆم هاتمە ئەوروپا لەگە چەند هاوڕێکی کەم تەرکیزمان زیاتر لە ناوەندی سویدەکان کرد و بەداخەوە دەسەڵاتی کوردی بە زمانی کوردی تێناگە زۆر جار ئەبێ ئەلە ناوەندە جیهانیەکانی لێ بەگەڕ بێخی تاوەکو بتانی ئەو دەسەڵاتە جێ لێ ڕابگری چکە ئەوەندەی لە وەرەقەیەک بە زمانی ئینگلیزی دەترسێ ئەوەندە لە ئیمزا و یاداشت و ئەوەی ناکرێت بۆیە هیچ باوی خەباتی جەماوریش ئەگەر هەست پێ بکەی خەڵک تاقەتی نما. ڕۆڵی ئەمنستی و چزانم ئەو ڕێکخراوانەی تر کە ئێمە پەیوەندیتان پێوە بەردەوام کردووە؟ لە 2000 من لە دوای کەیسی کەمالی سەید قادر بەڵێ. کەیسی کەمالی سەید قادر 2005 بوو کەتمە دوای لەگەڵ ئەمنستی تەنسیقم کرد سەرەتا لە سوید دوای ئەوە پەڕیمەوە من هەستم پێکرد دەمدا بە سوید یان گوت تەحویلی لەندەن دەکەی وتم بە عەرەبی بە خۆم دەتوانم بە عەرەبی قسەیان لەگەڵ بکەم لە 2005 تاوەکو ئێستا پەیوەندیم لەگەڵ ڕێکخراوی ئەمنستی هەیە بە بەردەوامی سیقێک دروست بووە بە دەیان دۆسیەمان جوڵاندیە بە دەیان نەک هەر لە بەرامبەر دژی دەسەڵاتی پارتی و یەکێتی دژی داگیرکەری تورکیاش کە بۆردومانی کوردستانی کردیە. کاک قادر باسی دژی دەسەڵاتی کوردیت کرد تۆ لەگەڵ ئەوەی کارەکانت زۆر لە چوارچێوەیەکی دڵسۆزانەیە بۆ پرسە پرسە ئەو پرسە گشتیانەی کە باسمان کرد لێرەدا جا تایبەتیە یاخود گشتیە بەڵام زۆر جار وەکو کەسایەتێکی توند و تیش ناسراوی لە هەمان کاتیشا تۆ لەسەر پرسی مافی مرۆڤ ئیشەکەی پێت وانیە ئەمە لەگەڵ پرەنسیبەکانی مافی مرۆڤ ناگونجێ؟ ئێمە هەموو شتانێک کردیمان لە دەرەوەی چوارچێوی خەباتی دیموکراسی مەدەنی ئەوروپی نەبووە بەڵام کاتێک کە دەسەڵاتێک ماسەن تۆ لێرە بە سیمینارێک بە خۆپیشاندانە گەچی سەجادا دەڵێی بەسە تیرۆر واز ناهێنن دووجار دەیکەی یاداشت دەدەی حزبی سویدی بە گردێخی نایکە مەجبوری کە هاتە ئێرە دەچی یەقەی دەگری تەماتەی لێدەی فیکەی لێ لێدەی شکایەتی لێ دەکەی هەوڵ دەدەی کە کە تێبگا ئەگەر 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 لە خەبە بڵێ وەڵای دوو ڕۆژە دەسەڵ ئەو مەسئولانەی باشوور پارتی وێچێتی نەجیبە خان تا کەرامەتی کەسێتیان لە ئەوروپا نەشێ ئەوانە هەست بەوە ناکەن پر لە پرۆتستۆی جەماوەری تێناگەن بە نمونەنی سێ مانگ چار مانگ مامۆستایان فەقیرانە شەو ڕۆژ خەباتیان کرد تەقەی سەریان هات وەکو دەرێن سەرۆکی حکومەت گۆتبی جارشکە ئەو چاوەی بە چاوی خۆتان نابینن ئەو موچە نازاراتان بەدەست کەوی لە کاتێکدەوە مافی خۆیانە ماندی دەبن بۆیە ئێمە ئەزمونمان هەیە تاوەکوت کەمێک توندوتیژیەکی لە چوارچێوەی خەباتی دیموکراسی چکو لێرە ئەمە نەچوینە دەچینە سەر بارەگای حکومەتی هەرێم سێ چار جار بەڵام جارێک دەرگامان نەشکاندووە جارێک شەقێکمان لە یەکێکیان نەداوە بەڵام ئەچینە سەر بارەگاکانیان هەموو بە شێوەیەکی خەباتێکی هێمنانە ئێمە داهێنانمان کردو لە خەباتی جەماوەری و ترسمان گەیاندێتە ئەو مەسئولانە مەسەن مەسئولی کورد تا ڕەخنە لە خۆی نەگیرێ تا بەخۆی ئیهانە نەکرێ هەتا سبەینێ بڵێ دەسەڵاتی کوردی و پارتی و یەکێتی وایە جێی لێ نییە. ئێمە مەسەلەن ئەوە توندوتیژی نییە ئێمە دەچینە ناو هۆڵی پەرلەمانی ئەوروپا لە مەسعود بارزانی ڕسمی شەهید سەردەشت و سۆران و ئەوانە بەرز دەکەینەوە لە بەرامبەری. ئەمە توندڕەوی نییە ئەوە لە هەموو دنیا هەیە بەنمونە. بەڵێ کاک قادر باسی ئەمنستیت کرد دیارە حەتمەن ئەمنستی ئەنتەرناشناڵیش بۆ خۆی بێ ئاگا نییە لەم شتانەی کە دەگوزەرێ بە تایبەتی لەسەر کەیسی ڕۆژنامەنووسان و پرسی مافی مرۆڤ و مافەکانی ژنان کە مەسەن دەبینی بە ڕۆژانە ئامارەکان لەسەر و مەسلەی توندوتیژی کوشتنی ژنان و هەروەها مەسلەی فڕاندن و کوشتن و تیرۆرکردنی ڕۆژنامەنووسان کە تاڕادەیەک بۆتە دیاردەیەک ئەمانە تا چەند ئێوە کە کارتان لەسەر ئەو کەیسانە کردو پەیوەندیتان بە ئەمنستی ئەنتەرناشناڵەوە کردو ئەوان توانیویانە ڕۆڵیان هەبێ لەسەر بە دەرگایی گەیاندن یاخود پێداگری لەسەر ئەو مافانەی کە گرنگە ینی داکۆکی لە مافەکانیان بکرێ یاخود ئەو کەسانە بە سزای خۆیان بگەندرێ. ئەوەندەی من ئیشم لەگەڵ ئەمنستی بەداخەوە ینی ئەمە ناتوانم هەموو نهێنێکی ئەمنستی باس بکەم لێرە بەڵام ئەمنستی ڕێکخراوێکی زۆربەیان خۆبەخشن و بەڕاستی کادیریان نییە لە کوردستان و لە باشوور مەگەر خەڵک هاریکاریان بکە بۆیە ئەمنستی وەکو خەتی گشتی دەزانی بەڵام ئەگە خەڵک ئاگاداریان نەکاتەوە ئەوان ئاگادار نین چکو ناوەندێک مەکتەبێکیان نییە لە کوردستان. ئێمە وەکو بەڵام خۆ هەواڵەکان دەبینن خۆ بەردەوام ڕاپۆرتیان هەیە لەسەر ئەزانی ئەگەر سەیر بکەی نەزیبە خان کەمترین کوردی ڕەخنەگرانی دەسەڵات دەنگە ئازادی خوازەکان تا ئێستا مینبەرێکی تێڤێمان نییە بە ئینگلیزی تا ئێستا مینبەرێک جەریدەیەکی بە ئینگلیزیمان نییە یعنی ئەمە زۆر جار لێرە پەرلەمانتاری سویدی ئەوێ دەڵێن دەچین ڕووداو دەکەینەوە لەبەر ئەوەی بەشی ئینگلیزی هەیە تەخجێ لەو ڕایگرن مشکلە ئەوەی ئەوانەی کە ڕەخنەگری دەسەڵاتین بە زمانی بیانی مەسە ماڵپەڕێکی بەهێزمان نییە تێڤەیەکمان نییە جەریدەیەکمان نییە لە کوردیەکان بوو ئەوە ئێمە بووین دەبووینە ئەو ئەڵقە سیخوڕێکی مافی مرۆڤایەتیمان دەکرد ڕۆژانە ئەو پێشێلکاریە مەترسیانەی پارتی و یەکێتیە تا ئێستاش بەردەوام دەگەینە ئەمنستی. کاک قادر ئێوە ئەو کەیسانەی کە کارتان لەسەر کردووە ئەو بەیاننامەوانە ئێوە خۆتان کە ڕەخنەتان هەیە لەوەی تاکو ئێستا مێدیایەک نییە کە بە زمانی بیانی وەری بگێڕێ یاخود بیگەیەنێت و بۆی ئەوانیش لەو ڕێگەیەوە ئاگاداری هەواڵەکان بن هەرچەندە من پێم وایە بەشێکی زۆری خەڵکی خۆیان هەیە لە ناوخۆوە جگە لەوە سەیری هەواڵەکان دەکەن بەڵام ئێوە تا چەند هەوڵتان داوە کارە چالاکیەکانتان لەو چوارچێوەیە تەسکە دەربچێت و بیخەنە ئاستێکی فراوانتر بۆی کاریگەری هەبێت. ئێمە بۆ خۆ دەزانی لەو سەردەمەی باشووری کوردستان کە تۆ بێ بە خۆبەخش لەسەر گیرفانی خۆت بە شەونخونی خۆت دوای کارکردن کەس کۆمەکت نەکات نەکە لە هەرێم یانی لە لە سویدیش کەمە بەڵام لەگەڵ ئەوەش ماڵپەڕێکمان دروست کرد دوو ساڵە بەشی ئینگلیزیمان لێ کردوتەوە ینی بە خۆشحاڵیەوە ئێستاکە ڕێکخراوە جیهانیەکان دەچن، ئێمە داومانە بە وەزارەتی دەرەوە، پەرلەمانی ئەوڕوپا، بەشی سوید و لە پەرلەمانی ئەوڕوپای گشتی لینکمان هەیە. ئەمە بەردەوام یعنی ئەو شتانە لەوێندەر بە بەشی ئینگلیزیەکەی دادنێن. بەڵام بەڕاستی ئەوە ئەوە بە هێزێکی سیاسی زیاتر دەکرێت و بە دام و دەستگایەکی دام و دەستگایەک دەکرێت کە کە ئیشی لەسەر بکە ڕەوەندی کوردی ئێستاش یعنی ئەگەر بە هەڵم تێنەگەن نەخوێندەوارانە تەنیا بە زمانی کوردی گوتار دەدا. یعنی من چەند نمونەیەکت پێ بڵێم بەردەوام ئێوە تا چەند بۆ نمونە بەیانێکە بۆ نمونە نامەیەکە چەند هەوڵ دەدەن ئەوە وەرگێڕنە سەر زمانی ئەو وڵاتێک کە لێیەتی جا ئایا سویدە یا ئەڵمانیا یا بەمە لە شوێنێک سوید بەشدارین بەڵێ لە سوید بەرپرسین بەداخەوە دەیکەین ئێمە بەردەوام دەیکەین دیداریان دەکەین لە سەروی سە دیدارمان لەگەر وەزارەتی دەرەوە پەرلەمانی ئەوروپا هێزە سیاسەکانی سوید کردووە بەڵام تۆ ینی ئەزمونمان هەیە تۆ دوو کەس دەچی ڕێکخراوەک دەچی جدا لەگەر ئەو 20 کەس نامە بنێری ینی بەداخەوە ئەو ئیشە بە یەک کەس و بە یەک ڕێکخراو ناکرێت چەندە فشار لەسەر یەکێتی لەسەر ناوەندە سیاسیەکان لەسەر ئەمنستی 20 ئیمزا هەبێ 20 نامە هەبێ مەیل هەبێ زۆر جودایە لەگەر یەک مەیل هەبێتن. بەڵێ کاک قادر پەیوەندی ڕەوەندی کوردی چۆنە لە بەتایبەتی لە بەشداری کردن لەو جۆرە چالاکیانە؟ زیاتر خراپ نییە نی دەتوانین بڵێن لەگەر ئەوەی ئەو ڕەوەندە بەداخەوە پارتی و یەکێتی وایان کرد ئەو ڕەوەندە 180 کار و چالاکیەکانی زدی دەسەڵاتی کوردی بێتن بەهۆی ڕەفتارەکانیانەوەیە. کەمترین قورسایی خراوەتە سەر داگیرکەر یانی ئەمە لە خۆمانەوە سەیرکەین لە ئەنفال ئەوەندە خەریکی ئەوە بوون کە ڕسوای ئەو داکۆکیانە لە خەزرەجی سوڵتان هاشم و داکۆکی لە جاش بکەین ئەوەندە پێمان نەکرا بپەرژێنە سەر ئەوەی تاوانەکانی بەعس دابمەنن یعنی بەدەستە خۆت نیە ڕووبەڕووت دەبێت تۆ دەتەوێت ئێمە ویستمان مەسەلەن لە سەیان جار ویست هەوڵماندا لەسەر لە سێدارەدانی ئێران چوینە سەفارەتی وەزارەت دەرەوەشی ئێران بەڵام لە پڕێک دەبینی تی ڕۆژنامەنووس تیرۆر دەکرێت خەڵک کۆمەڵکوژ دەکرێت دەڕفێندرێت تۆ ناچاری هیچ ڕێکخراوش کەش نییە بەداخەوە لەو کوردستانە گەورە و گرانی یەک ڕێکخراو نییە داکۆکی لەو ژورنالیستانە بکە لەو خەڵکانە بکاتن یعنی هەمووی گەمەی سیاسی دەکات ڕاستە دوسێ هزار ڕێکخراو هەیە بەس ئەمە نەماندیت دوو کەیس بجوولێنن نەماندیت مەسەن ڕێخ کۆمەلگای مەدەنی لێوێندە لەسەر ژورنالیستان بتانی لینکێک دروستکە لەگە پەرلەمانی ئەوروپا و پەرلەمانەکانی ئەو لە کاتێکدا ئەو هەموو سەفاەتە لەوێندەر هەیە خۆ هیچیان لە ئێمە کەمتر نییە ینی خۆوانش ئەو هەموو سەفاەتە هەیە بۆیە هەوڵمان داوە ئەو ڕەوەندە قورسایەکەی زیاتر لە ململانێی پارتی و یەکێتیە. ئەو ڕەوەندە پەرتە، ڕێکخراو نییە، بەڵام لە کاتی پێویست لە دژی داگیرکەر دەیان ڕووداو هاتیە بە یەک سەف هاتیتە مەیدان. یعنی کاک قادر کار و چالاکیەکی ئێوە تەنها تایبەتە بە باشوور یاخود لەگەڵ کوردانی بەشەکانی تریشا کار و چالاکی جۆراوجۆرەکەن بە تایبەتی ئەوەی من بزانم لە مەسەلەی کەیسی جینوساید و ئەنفالا بە تایبەت لە کوردۆساید چاک هەموو بەشەکانی تێدا بوو. بێگومان ئێمە لەسەر ئیعدامیشمان کردووە و ئێستا لەسەر پێشلکاریە مەترسیەکانی ئەردۆغان و تورکیا لینکمان ینی پەیوەندی سێ مانگ جارێک لەگە وەزارەتی دەرەوە بەشی تورکیا دادەنیشین. لەگە ئێران لەسەر ئەدام ئیشمان کردووە بەڵام قورسایی سەرشیمان لەسەر باشوورە و ئێمە لە سویدین یعنی ئیشمان لەسەر هەموو کەسە کردێت لە چاک 14 کۆمیتە بوو بەڵام کۆمیتەی ڕۆژئاوا ڕۆژئاواش دروست کرا کۆمیتەی باکوور دروست کرا و کۆمیتەی ڕۆژهەڵات چەند ساڵ بوو هەبوو یعنی بە خۆشبەختانە ڕێکخراوەکی زۆر کوردستانی ئاکتیڤ بوو کە توانی یەکەم ڕێکخراو بێ خۆبەخش مەیدانی و توانی بستە ناوەندی هەموو ڕێکخراوە جیهانیەکان ینی لینک لەگەر UN ی هەبوو لینکی لەگە پەرلەمانی ئەوروپا هەبوو لینکی لەگەر پەرلەمانی وڵاتەکان هەبوو لەگەر ڕێکخراوە جینۆسایدەکان وەکو هۆلۆکۆست و ئەوانە دروست کرد و کوردی هەر چار پارچەی تێکەڵ بوو بۆ خۆت لەناو بوو ینی یەک کوردی ڕۆژهەڵات بوو یەک کوردی فەیلی بوو یەک کوردی ئەو بوو توانی بوومان ببینە ئەو سەنتەرەی کە ڕێکخراوەکی کوردی سەرتاسەری بیتن. بەڵێ کاک قادر لە ئێستادا کاری ئێوە چییە یاخود دەتانەوێت چ پرۆژێکی تازەتان بەدەستەوە کە کاری لەسەر بکەن یان لایەنی کەم ئەو شتانە کە کارتان لەسەر کردووە چی لەکەن بەنیازن هەر ئاوا لای خۆتان بیپارێزن یاخود بەردەوام بن لەسەر کارکردن بە تایبەت مەسلەی ئەنفال و جینۆسایدەوانە چی دەتانەوێت چی بکەن چی تازەتان بەدەستەوەیە؟ لە سوید جینۆساید تەنیا ئەوە مایە حکوومەتی سوید مەشروعەکە تەقدیمی UN بکاتن نەتەوە یەکگرتووەکان بکات یانی لە پەرلەمان تەواو بووە بۆیە من لە دوای 2012 زیاتر قورساییم خستە بۆ خۆم وەکو قادر خستە سەر مەسەلەی مافی مرۆڤ و ئازادی ئایا خۆیانەوە دەکەن یان دەبێت جارێکی تر بیوروژێننەوە؟ ئەوە هەموو کات ئەتوو سوید کورد کورد نییە تۆ دەبێت زەخت بکەی فشار بکەی ڕێکخراو لە سوید ئەگەر ئەو زەختە نەکرابایە پەرلەمانتاری سویدی هەبوو زۆر دۆستی کورد. پەرلەمانتارەکانی سوید چی بۆ لەوە؟ وەڵا ڕۆڵی زۆر باڵایان هەبوو نەک کوردەکان سویدەکانیش لە ناو پەرلەمانتاری سوید من ئەوەندەی بودیر سبیلۆس یاکوب یۆنسۆن هیچیان کەمتر نەبوو لە ئەمینە کاکەباوە جەبار ئەمین بە نموونە. بەڵام دەبێ بیان جوڵێنی ینی کێشەکە ئەو بوو ئەوانە دۆستی کورد من جارێک پەیوەندیم بە پارتی ژینگە کرد وتیان پەیوەندی بە بودیل کێسەکە پەرلەمانتاری ئەوروپا ئەندامی فەقریشمان بوو بۆ دینەمۆی زۆربەی ئیشەکانیشمان یەکێک لەو پەرلەمانتانە بوو کە لەگەڵی ئیشم کرد بە مانای کەلیم ئەو ژنە یەکەکی دەویست هانی بدات دەستی بگری پشتگیری دەکردی زۆر ئیشی لە بۆ کورد کردیا یعنی هیچیان کەمتر نەبوو لەو پەرلەمانتارانەی بە ڕەگەز کوردن وەکو وان خەمخۆر بوونە لەبەرئەوەی بە باوەڕ ڕۆیشیان پێ بووە و دوو بەرپرسی دۆسیەی کورد هەن ئەوانەی بەرپرسی دۆسیەی کوردن هەموو دۆستی کوردن لەناو هەموو حزبەکان بەداخەوە ڕەوەندی کوردی حزبی کوردی ئیشیان لەسەر ناکەن لەناو هەموو دام و دەستگایەکی سویدی من دەزانم دۆستی کورد زۆرە. کاک قادر ئێستا ئەم دۆستانە کە باست کرد ئەمانە ڕۆڵی باشیان هەبووە پەیوەندیان هەیە تا چەند گرنگە ئێستا وەکو لۆبیەک بۆ دروستکردنی لۆبیەک سوود لەو توانای ئەو کەسانە وەربگیرێ بتانی کەیسەکەی پێ دەوڵەمەندتر کەی. ئێمە کردوومانە لە ئەنفال بەوانمان پرد یانی بە تاقی تەنێ بە ڕەوەندی ڕەوەندی کورد ناتوانێت ئەوەی بکاتە فۆشلاک. نە تەنها بۆ مەسەلەی ئەنفال بۆ نموونە بۆ مەسەلەی ئیعدام هەیە بۆ مەسەلەی هەر هەر شتێک لەوان لە باکوورە هەیە و زیندانیانی کە ئێستا لە باکوورا هەیە بۆ بەشی ڕۆژاوایە بۆ هەموو کەیسەکانی تری مافی مرۆڤ. من من ئێمە لە گروپی حەفتەی شوبات باوە بڵێن سێ مانگ جارێک لە وەزارەتی دەرەوە بەرپرسی بەشی سیاسەتی دەرەوە کە بەرپرسە لە یەکێتی ئەوروپاش لەگەڵی دادەنیشین دۆستەکی نزیکی کوردە هەر ئەوەندە دەتوانم زیاتر بڵێم ناتوانم وەکو ئەوەکی ئەمنی زیاتر بڵێم یانی ئەوانە ئیشمان لەگەڵیان کردو لەسەر مافی مرۆڤ بەشی عێراق ئەوانە کە ئەو کارمەندانە بڕیاردەرن بەداخەوە حزبی کوردی دێ زۆر عاشقی ئەوەیە بچی وەزیری دەرەوە بینی یان سەرۆک وەزیران بینی لە کاتێکدا ئەتوو ئیشت بە بەشی بتەوێت کێشەی کورد لە باکوور بجولێنی بەشی تورکیا بڕیار دەدا راپۆرت دەداتن وەزیری دەرەوە داوا لەو دەکە راپۆرتی بەس ئێمە حەزیان لە دیکۆر و شکلیە ئێمە بالعکس شێوەی ئیشکردمان بۆیش سەرکەوتوو بووە کێ بەرپرسی ئەو دۆسیانەیە دەچینە گەڵیان ئەو لۆبیەمان دروست کردیە نەک هەر هەیە ئێستا ئەمە وەک گوتمان لە ئەنفال دروستمان کرد لە مافی مرۆڤ دروستمان کردیە لە داکۆکی لە کێشەی کورد دروستمان کردووە لە هەردوو تەوەر لە ناو حزبە سویدەکان لە ناو وەزارەتی دەرەوە و تا ئاستی ئەوەی نەجیبەخان ئێمە پەڕینەوە چوینە پەرلەمانی ئەوروپا کە نووسینگەیان هەیە لێرە دوایین کارمان ئێستا پرۆژەکی زۆر گەورەمان لە دەستە مەشروعێکمان تەقدیم کردووە کە لە پەرلەمانی بە هاوبەشی ڕێکخراوی ئەو پرۆژەیە چییە؟ یعنی گروپی عەبدە شوبە لەگە پەرلەمانی ئەوروپا لە سوید سیمینارێک لەسەر مافی مرۆڤ لە کوردستان بکاتن ئی هەر چار پارچەی ئەسە ڕەوشی باکوور چییە هەدەپە بانگ بکەین ڕەوشی ڕۆژئاوا چیە ڕێزەر ساڵح موسلیم بانگ کەین بەرپرسی ماشی پێت وایە لە باشوورا ڕێگەتان پێ دەدرێ و کارە بکەن؟ ئێمە لە سوید دەکەین. لە سوید دەکەن. لە سوید دەکەین و لەگە پەرلەمانی ئەوروپا پەیوەندیمان ئەوەندەوە هەیە وتیان ئەوە هۆڵی پەرلەمانی ئەوروپا هەر وەختە کاتن بەس ئێمە دەمانەوێت چاومان زیاتر لەوەیە ناوی پەرلەمانی ئەوروپا لە تەک ڕێکخراوەکەمان بێ ئەگەنا ئێستا سبەی دەتوانین لە پەرلەمانی ئەوروپا بە خۆمان سیمینارەکە بکەین بەس دەمانەوە لە ڕووی مەعنەویەوە یەکێتی ئەوروپا لەگەڵ گروپی حەڤدەی شوبات پێکەوە بیکاتن. کارتان لەسەر پڕۆژەکە کردووە یاخود ئەمە بە هەر مەشروع فکرەیە؟ تەقدیممان کردووە ئێستا تەقدیم لەبەر دەستی بەرپرسە دوو هەفتەیە هەر دەنێنە من چاوەڕێ بکەت وەڵامت واتە دەدەین. دەتانەوێ ئەم پڕۆژەیە پڕۆژەیەکی کوردستانی بێ نەک بەڵێ بەڵێ بەتەنها ئێمە ئێمە بەڵێ. ئێمە ڕاستە لەسەر باشوور ئیش دەکەین بەڵام خەمی ئازاری کە گەر ئێمە دەرەقەت بێین خەمی ئازاری هەموو مرۆڤێکی ئازادی خواز هەردەگرین بەڵام بەڵێ. لەوەی زیاتر دەرەقەت نایەین یانی بەس بۆ باکوور بۆ ڕۆژئاوا و بۆ ڕۆژهەڵات هەموو لە چاچیش ئەگە سەیرکەی کارمان لەسەر ئەدام کردووە کارمان لەسەر تاوانەکانی تورکیا دەکرد و کارمان لەسەر ڕۆشی ڕۆژئاواش کردو ینی بە بەردەوام ئێمە چێشەی ما بەس ئێمە شارەزاین زیاتر لە باشوور ئەگەنا من هیچ جیاوازێک ناکەین لە مەعبەینی ئەم پرۆژەی ئێوە چاوەڕێی وەڵامی چین ینی ئەگەر پەرلەمانی ئەوروپا موافقەت بکا بکا ئەگەر نا بە خۆمان مانگی هەشت دەیکەین. ئەگەر پەرلەمانی ئەوروپا موافقەت بکا لە کوێ بڕیارتان داوە بیکەن؟ لە سوید لە پەرلەمانی ئەوروپا نووسینگەیان هەیە هەر لە هەموو وڵاتەکان هۆڵێکی زۆر گەورەیە دەچین لەوێن دەردەیکەین و ئەوان هاریکار هەر دەبن بەس ناوی خۆیان لە تەکدا بنێن بۆ ئێمە بە قووەتتر دەبێتن و سوقلی کێ هاوکاری مادیتان دەکا؟ هەمە لەوەتی هەین هەر لەسەر گیرفانی بەتاڵی خۆمان یعنی ئەزم دەرێم پەرلەمانی ئەوروپا قاعەکەی بۆ گرتوینە ئەو پەڕی ڕەنگبی 500 600 دۆلارێکمان بۆ هەندێک خۆرا خواردن و ئەوە بێتن هەمووانە بە بەردەوام ئەو کەسانێک کە لە بەشەکانی ترەوە بانگیان دەکەن چێ مەسرەفیان بەردەوام ئەگە سەیر بکەی بە خۆت لەوەی ئەنفالی ژنان لەگەدا بووی ئێمە بەس ڤیزەکان لە وەردەگرین دەیانهێنین لەوێندەر یەک کرۆن پارەی کەمان تەرخان نەکردووە پێیان ئەڵێن ئەوە وەزعی ئێمە ئێمە ئەو خەڵکانە ناتوانین بانگ بکەین بەڕاستی خەڵکی هەژار بن ئەو خەڵکانەمان لە ژورنالیستەکان هێناوە سێ چار جار مەسەلەی ژورنالیست لە لە مەسلەی ئافرەتانی کە ژنانی دۆسیەی ژنانی ئەنفالمان جوولان لە پەرلەمان لە حزب سوی کوردیەکان ئەگەر ئەوە بێت مەسەلەن ئێستاش مەسەن بانگی ڕێزدار ساڵح مسلم یەک لەو ناوانەیە ناومان داوەتێ هەدەپەمان داوە سەرۆکی ئەبێ لە مافی پێشدا مرۆڤ ناوەکانیش تەقدیم بکەن ناوەکان سەرۆکی مافی مرۆڤی کوردستانمان داوە بەس کە دێ یەک فلسی نادەین بەڕاستی بەس ئێمە هۆڵەکان دەگرین ڕێک دێخین حزبی سویدیان لۆ دێنین پەرلەمانی ئەوروپا دێنین ئەو خۆ ئەوەی کەش هەموو لەسەر گیرفانی بەتاڵی خۆمان ئیشتان لەسەر ناوەکانیش کردووە دیاریتان کردووە کە دەیدەی دەبێ دەبێ پێ بڵێ چێ و چێ دێ لەبەر ئەوەی و داواشمان لە پەرلەمانی ئەوروپا کردێ چێ چێمان لە بۆ بێنێتن ئەگەر ئەوان بتوانن یعنی وەکو گوتم ئەوان هەر هاریکاریمان دەکەن وعدیان دا لە دانیشتن کە کە ئەوانیش بێن ئەو مەسئولەی لەگەری دانیشتینەوە ماوە بەڵام ئەگەر ئەوەش نەبێ ئەوان هەر هاریکاری دەکەن ئەگەنا ئێمە بۆ خۆمان ئەو لۆبیەمان هەیە لە سوید وەزارەتی دەرەوە بانکەن حزبە سویدەکان بانکەن پەرلەمانی سوید ئەوەکان بانک دەکەین. زۆر باشە کاک قادر دیارە ئێمە ماوەی بەرنامەکەمان زۆر نەماوە گەر شتێک هەبێتن لە بیرمان چووبێ یان بکرێ ئیشارەتی پێ بدەی بە تایبەتی گرنگ بێ. من هەر ئەوە دەڵێم من من بۆ خۆم لە هەموو ئەوانەی بەشدار بوویمە یەک کرۆنمان لە حکوومەتی سوید وەرنەگرتووە نەک حکوومەتی هەرێم و هیچ تەنسیقێکمان لەگەڵ کەس نەکۆ بە ئیرادەی زاتی خۆمان لەگەر ئەم ئەو هاوڕێیانەی چ لە چاک کە دنیایەک خەڵکی خۆبەخش بوو بەڕێزیشت وەکو گوتم یەکێک لەوانە بووی لە دەستەی بەڕێوبەر بووی چ لە گروپی حەڤدەی شوبات کە ماوەی شەش ساڵە بەڕاستی دەیان جار ڕووبەڕووی هەڕەشە ترس خۆبەخشی بە سەرما بەس ئەوە کردوومانە چ لە عاجی لەقلەقە چ لە شوێنەوارە چ لە هەموو ئەو کەسانی ئیشمان کردووە خۆبەخش کراوە و من ئەزموونێکم هەیە هەر کاتێک پارای بە تایبەتی پارەی دەسەڵات هاتە ناو هەر ڕێکخراوێک ئەو ڕێکخراوەی لەسەر پرسی ژنانی شیشەکەی وەڵای من جگە لەمەی- کەمیش کردووە بۆ خۆت دەزانی بەڵام مەسەلەن خولیا بوو یعنی یەک لە هیوایەتەکانم ئەوە بوو یعنی شتێک لۆ ژنی ئەنفال بکەن ژنی ئەنفال زۆر مەزلومن یعنی تاوانێکیان بەرامبەر کرایە دۆسێکی زۆر تایبەتە بەدەر لە ئەنفال ژنەکان یعنی ئێستا کۆمەڵە خەڵکیان و ئەگەر بێتە بۆ ژنانی ئێزیدی چیتان کرد هیچ کارێکتان کرد بۆ وان یان نەتان ئێمە بۆ هیچ شوێن نییە گەر لەگەرە مورتکەیەوە بی کە یەکەم ڕێکخراو بووین لە بەردەم پەرلەمانی سوید و وەزارەتی دەرەوە شەوێک مانمان گرت شەوێک 24 کاتژمێر مانمان لە خواردن گرت ماینەوە و دوای چوین لە وەزارەتی دەرەوەی سوید دانیشتنیان لەگەڵ کرد پارەیەکی زۆری تەرخان کرد لەسەر ئەوە ئەوەی یەکەم ڕێکخراو بووین حوتی پارەکە بۆ چی بوو؟ نازانم داوامان لە سوید کرد تۆسەکە بجولێنی کۆمەکی ئەو ئاوارانە بکە هەموان کرد ئەوانە یەزیدیەکان بەڵێ بەڵێ بەس یعنی یەکەم ڕێکخراو بووین چوین لەسەر جادە نووسینە بۆیان یعنی نەک لەبەر ئەوەی تاوانەکە ئەوەندە گەورە بوو هەموو شەش نۆ کەس بووین 24 کاتژمێر چوو نووسین کە ئەوە لە باشوور ینی لە باکووریەکان نەجیبە خان ئەو شتانە زۆر سادەیە هەتا من جارێک چوومە لایان پێم گوت وەڵا دەمانەوێت مان بگرین بە کوردانی باکوور بارەگایەکیان هەبوو لێرە گوتی چەند ڕۆژ دەگەن وتم یەک ڕۆژ هەر یعنی زۆر گاڵتەی پێ هەستەکەی ئەوان هێشتا ئەو هەستە نیشتیمان پەروەریان زیاترە ئەوان لە تەجروبەی هەشتاکانی ئێمە لە هەشتاکان ئەو ڕحێتە ناو ئێمە شەب ئەو ڕحێتە ئیرادە و ئەوەیە بەداخەوە پارتی و یەکێتی ئەو ڕحێتەیان کوشت بەس ئێمە لە ئەوروپا ئەو ڕحێتەمان تێدا هەیە بەڵام مەسەن لە بۆ دانانەوەی بارزانیش ئێمە 24 کاتژمێر لە لە سەرگرستۆری خێمەمان هەڵدا و شەو ماینەوە و یعنی ئێمە زۆر کار و چالاکی ئەو شتانەمان کردووە کە کەس زاد ناکە دەستی لۆ بە چوینە سەبارەگەی پارتە سیاسەکان ئەچین مەزەنەن ڕسمی بارزانیمان لێداوە کیم ئیل سۆنگ و سەرۆکی کۆریای باکوورە بەڵام دەرگامان نەشکاندیە خەباتەکی مەدەنیمان کردی بۆیە پارتی و جدیش ناتوانن لە ئەوروپا هیچ شکایەتێکمان لێ بکەن ئێمە شکایەتمان لێ کردوون یعنی من لێرەوە بڵێم بوار هەبووە شکایەتمان لە نیوەی بەرپرسانی سیاسی کردیوانە کە خاوەن جنسیەی سویدین و ئێستاش بێنەوە ڕەنگی لێکۆڵینەوەیان بکرێت بەڵام بە دزی دێنەوەیان ئێمە ئاگادار نین ئەگەنا ئێمە سکاڵای یاساییشمان لەسەر ئەو بەرپرسانە تۆمار کردووە. هیچ ئەنجامێکی هەبووە ئەو سکاڵایانە؟ بێگومان ئەوە لەبەر دەستی پۆلیسە من ناتوانم هەموو نهێنیەک باس بکەم. زۆر باشە کاک قادر هیوای سەرکەوتنت بۆ دەخوازین ئەگەر لەسەر پڕۆژەکە ئیتر ئەمە ئەگەر جێبەجێ بۆ کاتە بتوانین جارێکی تر دانیشینەوە قسەی لەسەر بکەین. وەڵا بە هیواین ئەمە ئەگەر ئەوەش نەبێ لە مانگی هەشت چکو بەخۆزانین دوای ناوەڕاستی مانگی شەش ئەبێ مانگێک هەبێ ئەگەنا دەیبەینە پەرلەمانی ئێوە داتان ناوە لە مانگی چەند جێبەجێکەن؟ ئەگەر ئەگەر ئێستا قبول بکرێ مانگی شەش دەیکەین ئەگەر ڕێککەت ئەگەنا تەجیلی مانگی هەشت دەکەین ئەگەنا لە ناو پەرلەمانی سوید دەیکەین نەجیبە خان بەداخەوە پارتی و یەکێتی لە زمانی کوردی تێناگەن ئەلە دەبی دۆسێک کێشەی کورد ببێ ناوەندی ئەو سویدیانە پێیان بڵێ ئەوانە ئەو مجریمەن یعنی ئەمە بۆ خۆمان زۆر ئازار بەوە دەخۆن ڕۆژی وا هەبووە یعنی من نمونەیەکت لە بۆ بڵێم ڕۆژی وا هەبوو ئەمە چوینە لە بۆ دۆسیەی کورد دژی دەسەڵاتی باشوور ڕۆژی پاشتر چوینە بەشی ئێران دژی لە سێدارەدان یعنی لە بۆ من زۆر ناخۆش بووە تا ئاستی ئەوەی یعنی شتێک ئێستاش ئازاری پێ دەخۆم بۆیە لێرە باسەکەم ڕۆژێک چوینە وەزارەتی دەرەوە لەگە بەرپرسی ڕۆژهەڵاتی ناوەڕاست دانیشتنەگە قسەمان کرد کچێکی کورد باکووری لێوێندەر بوو چاوی بەمە کرد وتیان گۆش کوردن وتم ئا وەی زانی ئەمە دژی داگیر کرد قسە دەکەن وەڵا ئێمەش کەتینە سەر دەسەڵاتی کوردی و ڕەخنەمان گرت ئەو کچە بەس مۆڕەی لەمە کرد فەقیرەی وەی زانی ئێمە خائینین بەنمونە ینی زۆر ئازار بۆ ئێمە دەخۆ بەڵام ینی ڕێگای کەت نییە تۆ چ زمانێک ڕێگا ئەو دەسەڵاتە دەگری کە ئەو هەموو فشار و زەختە و خۆپیشاندانی جەماوەری لە بەرامبەری دەکرێت ئامادە نییە سازش بکات دەسەڵاتێک یەک قیچ هەستی نیشتیمانی و دیموکراسی تێدا هەبێ گوێ لە ناڕەزایەتی خەڵک ڕایەگرێ سێ ماگ مامۆستا سوێسەزادە ئامادە نەبوون یەک سازشیان لە بۆ بکەن یەک مافی خۆیان پێ سازشیش نییە ماف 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 بۆی بگەڕێن نایکات تۆ هەموو هەزاران یاداش درایە هەر ناخوێننەوە و چ جاهیلێکن ئەوانە پەیدا بوونە تۆ لێرە من لێرە نامەم دایتە سەرۆک وەزیرانی سوید لەسەر ئەنفال قسەمان پێ گوتووە لەسەر ئەنفال کە کە ڕەبت نییە بەو ئیشیان لەسە کردیە بە ئەرکی خۆیان زانیە لەبەر ئەوەی دەزان لۆبیەکی کورت هەیە لێرە ئەو لۆبیە دەنگ دەم چەند جار هەڕەشەم لە حزبی سویدی گرێوتمان دەنگمان پێ ئیشمان لۆ هەڕەشەی چۆن لێرە دەتوانانی هەڕەشە بکەیت هەڕەشە بۆ مەفهومەی ئەگەر ئیشمان بۆ ناکەن لە ناو ڕەوەندی کورد دەنگتان پێ نادەین یعنی هەڕەشە خۆ بۆ بۆ مەفهومە لێرە لێ بەس بۆ مەفهومەی یعنی ئەمن چەند جار بەناوی چالاکی مافی مرۆڤ چۆن هەڕەشە بە بەردەوام یعنی پێم گوتووە سۆسیال دیموکرات دوو جار کەمپینمان لەسەریان کرد لەبەرەوەی ئەنفالیان بە جینۆساید نەناساند و تەئسیراتی خۆشمان کرد لەسەریان کە کە دەنگ کەم بکەنەوە لەبەرەوەی تۆ حزبی سویدی تۆ لێرەی 150 هزار کورد هەیە لەو 150 هزارێ بەلای کەم 30 هزاری بەلایەنی کەم دەچێت دەنگدان تۆ هەر دۆسیەک لە هەر حزبێکی سویدی بجولێنیەوە ئەوەی خۆی دەکات بۆیە کە دۆسیەکانیشیان جولان شەڕ بوو بۆ دوایە لەسەر هەموو هێزێک دەگو ئەمن کردیتم بەنمونە بەس ئەوە ئەوە ئێمە ئیشمان لەسەر دەکرد دەمانگو ئەگەر حکوومەتی کوردی تا چەند نیشی لەسەرەوە کرد حکوومەتی کوردی چونکە لە وەزیری شەهیدان چەند جارێک مەسەلەن لێدوانی داوە لەوەی کە ڕۆڵیان هەبووە هاوکاری ڕەوەندی کوردیان کردووە لەو مەسەلەیە بۆ جوڵاندنی کەیسەکان و وەڵی ئەمن یعنی بە ڕاشکاوی بڵێم زگم بە حکوومەتی هەرێم دەستێک ئەوانە لەوێندەر دانیشتنە لەبەر ئەوەی ئەوان خاوەنی دوسێ کۆنفرانسیان کرد لە یەک لە نەرویج نەجیبەخان یەک لە کوردستانیان کرد 700 هزار دلار وازم تەرخان کرا بارحاڵ 700 نەبێ با 100 بێ هیچ بەروبوومەکیان پێ پەیدا نەبوو. ئەوەتا هەموو ئەوەکانی من ناڵێم هیچ هیچ نەبوو بەڵام ئێمە لە سوید. بە 1300 دۆلاری ئیشمان کرد بە 1300 دۆلار گەیانمان دیارە ئیتکە هەریەک لە ئێمە و ئەندامان بۆ خۆتان دەزانن کۆمەکی کردیە وەختی خۆی کوشتیە بەڵام بە 1300 دۆلار گەیانمانە پەرلەمان و ناسێندرا و کۆی دۆسیەکەمان جوڵان ئەوانیش بەو هەمووی شەرعێتی قانونیان هەیە پارێشی زۆر دۆکۆمێنتەشی زۆریانە دەستا ئەو هەموو ئیمکانیەتیان هەیە هیچیان پێ نەکرێت ئێمەش بە خۆ بەخش لێرە کردمان بۆ بەڕاستی گوناحانەوانە و ئەگەر ئەگەر لە سوید من لێرە تحدایان بۆ مێژوو دەکەم یەک کاریان کردە با بتوانن ئێمە بە پێچوانەوە یەک قەوز بڵێم بەزەوە مەسەن ئێمە چەند جارە کادیرەکانی وانمان بانگ کردی بەس ئێمە بڕیارماندایە و کۆنفرانسی ژنان لە 2007 بروسکەی پیرۆزبایان لە بۆمە نردە ئیسفادەمان لێ کردی لە کۆنفرانسەکەی بەڵام لەوانە زیاتر هیچیان نەکردی ئەوانە. دەی هەر باشە بروسکەتان بۆ باشە باشە کاک قادر زۆر سپاس بۆ ئامادەبوونت و هیوای سەرکەوتنت بۆ دەخوازین لە کارەکانت و بەردەوامی لە کارە دڵسۆزیەکانت جارێکی تر بەخێر بێ بۆ بەرنامەکەمان و خۆشحاڵ بووین. زۆر سوپاس بۆ تەلەفزیۆنی فریدۆم بۆ هەڵدانەوەی ئەو لاپەڕانە و بە هیوام ڕەوەندی کوردی یانی خەباتی دبلۆماسی لەگەر ناوەندە سیاسەکان لە زمانی کوردی تێپەڕێنێ بەرەو زمانی بیانیەکان ببا یعنی هەم بە دژت بە داگیرکەران ینی بەداخەوە ئێمە زۆر کۆڵەواری من زۆر جار پەیوەندی بە وەزاری دەرەوە دەکەم ئەڵێن یەک کەس پەیوەندی نەکردو لەسەر لە کاتێک دەدێ ناو فەیسبوک ئەڵێ خوایە دەبی کورد چی چ بکاتن یان خۆپیشاندان 2000 کەسە کە سێ کەس مەیلێک بۆ وەزارەتی دەرەوە ناکە لە کاتێکدا تۆ خۆپیشاندان لە وڵاتە دەکەی ئەگەر جەریدەی سویدیش بنووسی ئەگەر شعبی سویدیش بنووسی ئەخیری وەزارەتی دەرەوە بڕیار دەداتن. بەڵێ هیوادارین بەڕێزیشت هەر بەپێی تایبەتمەندی بوارەکەی خۆشت هەوڵدەی کە ئەو شتانە وەکو شتێکی مێژووی کۆکەیتەوە و ئیشی لەسەر هەیە بکەیت و ئەوانە باسی هەموو هەیە بکرێت. زۆر بەس باشە کاتی دەوێت و جارێکی تر بەخێر زۆر بێی کاک سوپاس. قادر زۆر سپاس بۆ ئامادەبوونت و خۆشحاڵ بووین. منیش هەروا. بینەرانی هێژا ئێمە لێرە هاتینە کۆتایی بەرنامەکەمان زۆر سپاسی میوانی ئازیز کاک قادر نادر دەکەین و هەروەها سپاس بۆ هاوکارانم بۆ هاوکاری کردنم بۆ جێبەجێکردنی ئەو بەرنامەیە و سپاس بۆ ئێوەش کە لەگەڵمان مانەوە تا کۆتایی بەرنامەکە تا بەرنامەیەکی تر و کاتێکی ترم کاتەوە کاتێکتان هەر شاد و سەرکەوتوو بن.